لە خۆشی پارتی و لە خۆشی کەرنەڤاڵەکەی پارتی ئاگام لە خۆم نەمایە. من پەیامم زۆرە بۆ کاک شاهۆ، ئەزانم کاک شاهۆ ئەو پەیامانەی من دەڵێم هەموو جێبەجێ دەکات، چونکە باوکی باوکی جێبەجێ کردیە لە شۆڕشەکەی گوڵان و لە شۆڕشی ئەیلول. ئینشاڵڵا کاکە شاهۆش پەیام وەیە کەرکوکی دڵی کوردستان بکا بە باخچەیەک لە کوردستان. زۆر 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 پێم گرنگە کاک شاهۆ یەکێکە لەو کەسانە. بەڵێ خۆم یەکلا کردۆتەوە دەنگ بە کاک شاهۆ نەجم کەرکوکی دەدەم، کوڕی فەرماندەیەکی قارەمان و خۆڕاگر بووە کاکە شاهۆ نەجم کەرکوکی لە سەرەتای شۆڕشەکانەوە لەگەریدا پێشمەرگە بوومە و پیاوێکی قارەمان بووە، پیاوێکی ئازا و چاونەترس بووە. ئینشاڵڵا کاکە شاهۆش هەمان ڕێگا دەگری بۆ کاکە نەجم سەربەرزی دەکا. ڕاستی نەتەوایەتی کوردایەتی و ڕێبازە پیرۆزەکەی بەرزانی نەمر و سەرۆکی خۆشەویستمان کاکە مەسعود بەرزانی و سەرۆکی هەرێم کاکە نێچیر و سەرۆکی حکوومەت کاکە مەسرور وای لێکردم بە جۆش و خرۆشەوە بێم وەکو بەشداریم کرد لە ڕیفراندۆم. وا دەزانم ئەو ڕۆژەیە کە من ئێستا ڕیفراندۆم دەکەمەوە لە کەرکک، کەرکوکی دڵی کوردستان. پێم وابێ بەڕێزتان تەندروستیشتان زۆر باش نییە ئەمڕۆ هاتوون باش؟ فەتح سەدر کرامە تازە، بەڵام لە خۆشی پارتی و لە خۆشی کەرنەڤاڵەکەی پارتی ئاگام لە خۆم نەمایە. ئاهەنگ ئاهەنگە خۆشەویستەی کە کەرنەڤاڵە کرایە لە شاری کەرکوکی دڵی کوردستان، وا دەزانم چا بۆ مە نەخۆش نیم ئیستا حالیە.